بەڕوبەری گشتی چەکسەزیەکانی هەرێمی کوردستان دەڵێ بەراورد بە ساڵانی پێشووتر حکومدان بەهۆی بازرگانی و بەکارهێنانی مادەی هۆشبەرەوە بە شێوەیەکی بەرچاو زیادی کردووە و دەگاتە 12 هێندەی ڕابردوو. بەگوێرەی ئاماری چەکسەزیەکانی هەرێمی کوردستان، ئەمڕۆ 5487 کەس لە چەکسەزیەکانی هەرێمی کوردستان حکومەکانیان بەسەر دەبن. لەو ژمارەیە نزیکەی لە 125یان بەهۆی مادەی هۆشبەرەوەیە کە 1311 کەسن. لە هەرێمی کوردستان نەک تەنها لە ناو پیاواندا لە ناو ژنانیشدا بەکارهێنان و بازرگانی کردن بە مادە هۆشبارەکان زیادی کردووە. ئیحسان عەبدوڕەحمان بابان بەڕێوەبەری گشتی چەکسەزیەکانی هەرێمی کوردستان ڕایگەیاند لەو کەسانەی بەهۆی کێشان یان بازرگانی با مادەی هۆشبەرەوە حکم دراون نزیکەی 50یان ژنن. ئاشکراشی کرد تا ئێستا 1311 کەس لە هەرێم لەسەر مادەی هۆشبەر سزا دراون کە 594 کەسیان بازرگانی مادەکە بوون. بەجۆرێک بەکارهێنان و بازرگانی کردن بە مادەی هۆشبەر لە هەرێم زیادی کردووە. تەنها لە 4 مانگی یەکەمی ئەمساڵدا 200 کەس حکم دراون. لە کاتێکدا بە درێژایی هەر سێ ساڵی 2018 بۆ 2019 تەنها 50 کەس بەو تاوانە حکم دراون. ئەوانە تەنها ئاماری حکم دراوانن. زۆر دۆسیەشان هێشتا لاسایشن و یەکلانە بوونەتەوە. ژیان لە گارتنستی بەم سوانە.